دەرماڵە گەشتا بزانکۆی هەڵەبزەوە بەشێک لە خوێندکارەکان دەرماڵیان وەرگرت و ئەمڕۆژ بەردەوامی هەیە لە پرۆسەکە داوای شلا ڕۆژانی داهاتوش بەردەوامە بێت. ئەوەی ڕاستی بێ بەردەستبوونی دەرماڵە بەهۆی بەرخودان و بەردەوامی مامۆ لە خۆپشاندان و هەوڵی هەر تاکێکی خۆپشاندەرە بۆ ئەنی دەستکەوتی هەرتاکێکی خۆپشاندەرە جگە لە دەرماڵەکە بەشێکی دەر ئەنجامی خۆپشاندان کە زۆر زۆر گرنگە تعمیرکردنی بەشناخۆیەکان بوو لە لایەن ئیدارەی گشتی کێتی نیشتیمانی کوردستان و بەناوی خوێندکاران و سپاسی بە ڕێزگاک باڤوڵەکەین کە بەردەوام هەڵوێستیە بووە لە کۆتاییشدا ئەومان بینی و مام بۆ دەرکەوت کە داوای لە خوێندکارانی ناڕازی کرد بۆ ئەوەی بۆ ماوەی سێ ڕۆژ لەسەری بۆسن تا و کاری جددی لەسەر بکە ئەوە بوو تەنانەت ڕۆژێکیش تەواو نەبوو سپاس بەخۆ دەرماڵەکەمان گەشت. ئێمە وەکو خوێندکاران سەرەتا هاتینە سەر جادە بە دوو ئامانج بە دوو داواکاری هاتینە سەر جادە. یەکەمیان نەبوونی پێداویستی ژیان و کەم و کورتی لە داخلەکانە و دووەمیان کە دەرماڵە چەند ساڵە لە خوێندکاران براو مافی خۆمانە. سوپاس بە خوادوای هەوڵی خوێندکاران و پشتگیری چەند لایەنێک سەرەتا پێدایسیەکانی بە شەناوخۆیی لەلایەن کاکپاڤیۆلۆ کە زۆر سوپاس دەگەین دابین کرا بۆمان و دواتریش ئەمڕۆ کە ڕۆژی پێنجشەمەیە لە زانگۆی هەڵەبجە بڕی دەرماڵەکە بۆ خوێندکاران خەرج کرا. زۆر پیرۆزبایی لە خوێندکارانەکەم کەتوانیان بگەنە ئەو ئامانجە و ئەو ئامانجەی خۆیانەوە دەستخۆشی لە لایەنەکان دەکەین یارمەتیان داین بە تایبەتی کاکپاڤیۆل کە یارمەتیەکی زۆر زۆری داین.